ئەو ئیماندارانەی ئەو 4هزار کەسەی کە لە ژێر ئەو دارەدا بەیعاتیان داوە بە پێغم مەرس لە الله عليهالیوەوس لەم دەسیان ناوەتە ناو دەسی پێغم مەرەوە بۆ ئەوی لە پێناوی دینی خوادا بمبر وجییهات بکەن پاشگەز نەبەوە و نەگەڕێنە و دوانەکەون، خی گەورە لە هەمان ڕازی بوو، ڕزاەنی خۆی بەخشیوە بەهار هەمیان، هەر کەسێک بڵێ یەکێک لەم 4هزار کەسە. ناقش تبهاش ومخالفي قراني كردو وك او جيلي الصحابة ام ايات بدروب زانه دبروباو لري ابي مسلمانه جلي صحابه حقا بسرهم همو ما ابي هاش كه ته پيشوناني ام اوابو باو باپيلاني ايمان كباسي صحابان كله اوچانا سيدنا ابو بكر اوچانا سيدنا بلال سيدنا علي سەید دونا وثمان یاعنی ئەمەە ڕێز و مکانەت و گەورەی سەحاب بە لای باواپیرانی ئێمە لە دڵیانە ڕواوە لە ڕوانەها تۆ بڵێن ئەبوو بکرد وتوانە گەورەمان ئەبوو بکرد با ئێمەش ئەم فڵ و مکانەتە جارێکی تربجێ ڕینەوە بۆ ناوخۆمان بۆگوێ نەگرین بۆ کرددابەکان جێ نەگرین بۆ ئەوانی کە حق دیانەیە لە سەحابی پێغەمەەر وكوعد كافر من اللي بهم الكفار دل نياب شون ابو جهل كان شون منافق كان مدينة رقي الصحابة بوا كافران ومنافقان امسر دميش رقي على الصحابة اي يعني يوم اوان لك ابي ام بين سيري قران كي لقد رضي الله عن المؤمنين كلمي المؤمنين لفظ عموما جمع كو الفلامي في ويا لەمای عوس لش ئەڵێن ئەوە سغەی عموما هیچ تەخسی سێکیش لێ نەکراوە و هیچی لێدر نەکراوە ئەبێ بە دڵنیاییەەوە بزانینخوای گەورە لە تەواوی ئەو ژمارە زۆرەی کە ژمارەیان زیاتر لە 4 بوو،خوای گەورە لە هەمویان ڕازی بووە، خوش لە هەر کەسێک ڕازی بێ عزیێتی نادا ئەی خاتە باششتەوە خخوا لە هەر کەسێک ڕازی بێ هەرکەس ڕقی لەو کەسە بێ خوارخی لێ بێ.